ئاڵتان لە بێختە بێت لە پرسیارەکانی ڕێبەری هەڵسەنگاندا بەشی یەکەم پرسیار بشێ هەلیکۆپتەرێک پرسیارە گرنگە لە بەرزی 4 کیلۆمەتر بۆ ماوەی 7 خولەك ماوەتەوە. پاشان دەستی بە بەرز بوونەوە کرد یەک لەسەر 2 کیلۆمەتر لە هەر خولەکێکدا نەخشەیەک نووسە ئەم بارە ببینێت. بزانە ئەو جۆرە پرسیارانە هەلیکۆپتەرێکە ئەو بە شێوەی نەخشەی پەلدار دەنووسرێت ئاگادار بە نەخۆشی لە هەڵبژاردنەکان دەیدات. درێ لە بەرزی 4 کیلۆمەتر هەلیکۆپتەرێک لە بەرزی 4 کیلۆمەتر مایتەوە. بەرزیەکەمان چەندە؟ 4 کیلۆمەتر لەوەندەی مایتەوە. بەڵام ئەو جارەی ئەو هەلیکۆپتەرە دەستی کردیتەوە بەچی بە بەرز بوونەوە. ئاگادار بە ئێستا لە بەرزی چەندی؟ لە بەرزی 4 کیلۆمەتر. کەواتە نەتیجەکەمان 4 کیلۆمەترە جارێ ئەوە چارە لە بۆ ماوەی 7 خولەك بزانە نەخشەکەی کو دەنووسێت لە بۆ ماوەی چەندی؟ کەواتە ئێکسمان دەکاتە 7 دەکاتە 7 خولەك ماوەتەوە. کەواتە لە 7 خولەکی زیاتر نا ئەدی چی؟ کەمتر لە 7 خولەکی بنووسم چی؟ بنووسم گەورەتر یان بزووتر دەنووسم کەمتر لە 7 خولەکی یعنی 7 خولەك وە کەمتری 6 خولەك 5 خولەك کەواتە بنووسم چی لێرە؟ ڕاستە یەکسانە بە 7 خولەك تا 7 مایتەوە ئەوە یەک. ئەو جارێ ئایا کەمتر لە 7 خولەکی یان زیاترە لە 7 خولەک؟ نەخێر گوتی لە بۆ ماوەی 7 خولەکی مایتەوە. کەواتە دەرێم چەند و چەند 6 و 5 و ئەوانە لێرە دەرێم بچووکتر لە 7 ئەو ئەو پەلەمان نووسی زۆر باشە. پاشان دەستی کرد بە بەرز بوونەوە. ئەها بزانە ئێستا هەتا ئێرەکە بەرز بوویتەوە هەلیکۆپتەرەکە 4 کیلۆمەتر بووە. ئەو جارێ گۆڕانکاری لە بەرز بوونەوەکە ڕوویدا. ئەو جارێ چەند؟ ئەو جارێ 9 کیلۆمەتری دیش یعنی بەرز بوویتەوە. کەواتە لێرە چەندی دی بەرز بوویتەوە؟ 9 کیلۆمەتری دی. بزانە مادام یەکەم جار 4 کیلۆمەترە دوای گۆڕانکاریەک ڕوویدا هەموو کات تێکرای گۆڕان تێکرای گۆڕان گۆڕان کە بابین لە چیە لە بەرز بوونەوەکە ڕوویدا واتە لاری ئاگادار بە لۆیە مادام گۆڕانکاری لە بەرز بوونەوەکە ڕوویدا لۆیە دەرێم ئەوە یەک لەسەر دووەکە بریتێ لە چی بریتێ لە لاری کەواتە لاریەکەمان هەیە دەکات یەک لەسەر. باشە مەش تازە گوتمان گوتمان ئێکسەکەمان چەند بوو؟ ئێکسەکە بۆ ماوەی 7 خولەك ئێکسەکە یەکسانە و تا لێرە نووسیتمان ئێکسەکە یەکسانە 7 کەواتە ئێکسمان هەیە 7 و وایەکە چەندە؟ وایەکە چەند بوو؟ گوتمان نەتیجەکە واتە کە هەلیکۆپتەرێک لە بەرزی 4 کیلۆمەتر نەتیجەکەی چەندە؟ نەتیجەکەی 4ە. ئێستا ئیستیفادە دەبی لەوەی بکەم ئەم نەخشەکە کویدایە؟ نەخشەکە لە هەڵبژاردن ئێستا پێت دەرم ئەخیرەکەی کە کوی دەردەچی نەخشەکە لە هەڵبژاردن ئەو هایدایە سێ چار هەڵبژاردنان نەنووسی وە بیوەختەکەی لەمە کەواتە لاری و خاڵی دایتەمە ئیستیفادە چی ئێستا لێ دەکەم دەرێم وای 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 کەم وای یەک ئێکسانە بە لاری ئێکس کەم ئێکس کەواتە وای کەم وای یەکە کەمان هەیە چارە ئێکسانە لاریەکەش یەک لەسەر بووە ئێکس کەم ێکسێکمان 7 و ێکسانیشە بە یەک لە وای یەک لەسەر دوو ئێکس کەم 7 بە ئەو کەم چارە بینمە ئەو بەری دەفتە چی دەفتە کۆچار ئەو لە پرسیارەکە یەکسەر ئەوەندەیدا لەو پەلە یەک لەسەر دوو یەک لەسەر دوو ئێکس کەم 7 وەچی وەکۆ چار ئەوە لە چ کاتێک ئەوە نەتیجە دەرهات؟ لەو کاتێک کە دیسانەکە لە 7 خولەکەکەی دەستی کرد بە بەرز بوونەوە کەواتە لە 7 خولەکەکەی بەرەو زیادی ڕۆی ئەو جاری ئێرە دەنووسین چی دەرم ئێرە مادام بچووکتر یەکسانە دەرم ئێرە دەکاتە چی ئێرە دەکاتە گەورەتر لە 7 خولەک واتە لە 7 خولەکەکەی بەرەو سەرەوە زیاتر ڕۆی. پرسیارە چی دیشمان لێ قوتابیان ئەوەی کە لە پرسیاری نەسرین 8000 دینار وەردەگرێت هەر بزەبت هەمان فکری ئەو پرسیارە عینی شتە. باشە ئەگەر لەوەی تێبگەن و بە هەمان شێوە لەویش بە تێکڕای گۆڕان بە تێکڕای گۆڕان ئەگەر ئینشاءاڵا مەجال هەبوو ئەو شتانە بۆ شیکار دەکەم پێیوە سوودی وەرگرتن کەواتە لە هەڵبژاردنەکە ئەوەی هەڵدەبژێریت.